موسڵمانان ئەکەین. ئەمانەوێت لەم چاوپێکەوتنە باسی ئەو نەخۆشیانەی گورچیلە بکەن کە پەیوەندی هەیە بە خواردن و خواردنەوە و ڕۆژوو گرتنەوە بە شێوەیەکی گشتی. ئەتوانین کێشەکانی گورچیلە بکەین بە دوو بەشەوە، بەشی یەکەمیان ئەو نەخۆشانی کە سستبوونی گورچیلەیان هەیە و گروپی دووەمیشیان ئەو نەخۆشانەن کە بەردی گورچیلەیان هەیە، چونکە هەم سستبوونی گورچیلە و هەم دروستبوونی بەردی گورچیلە هەردووکیان پەیوەندیکی ڕاستەوخۆ هەیە لە نێوان ئاو خواردنەوە و خواردن و خواردنەوە و لەگەڵ جۆری نەخۆشیەکەیە. ئەگەر باسی ئەو نەخۆشانە بکەین کە سستبوونی گورچیلەیان هەیە، بە شێوەیەکی گشتی ئەو کەسانی کە سستبوونی گورچیلەیان هەیە چ کاتێ پێیان ئەزانرێ و کاتێ ڕاستە پێیان ئەزانرێ کە سستبوونی گورچیلەکەیان دەرەجە سێیە، واتە ئێمە کە یەکێ گورچیلەی سستە بێ پێنج مەرحەلەی هەیە، لە مەرحەلە سێوە بە فەحس زۆر جار دەرئەکەوێت، احتمالا نەخۆشەکە هیچ نیشانەیەکی وای نەبێت، بەڵام بە فەحس دەرئەکەوێت کە سستبوونی گورچیلەی هەیە. ئەم جۆرە نەخۆشانە لە ڕاستیە پێویستەکە کە بە ڕۆژوو نەبن، لەبەر ئەوەی کە لەوەش ئەو نەخۆشانەی کە بوونەتە هۆکاری سستبوونی گورچیلەکە پێویست بەوە بکات کە ڕۆژانە حەب و دەرمان بەکار بێنن و لەگەڵیشان پێویستیان بەوەیە کە ئاو و شلەمەنی زۆر بخۆنەوە بە بەردەوامی، بە تایبەتی ئەوانەی کە وەکو وتمان مەرحەلە سێ و نەگەشتە مەرحەلە پێنج کە گورچیلەیان بە تەواتی سست نەبووە، ئەمانە ئاو خواردنەوە شتیان تەبیعیە و توانن ئاو و شلەمەنی بخۆنەوە. لەبەر ئەوە ئەمانە ئەم گروپە ڕاستیان ناتوانن بە ڕۆژوو بن و لەگەڵ ئەوەش مەجموعەیە پارێز هەیە کە ئەبێ بیکەن. ئەو پارێزانی کە ئەو کەسانی کە سستبوونی گورچیلەیان هەیە بیکەن بریتیە لەوەی کە وەکو وتمان بە دەرەجەی یەکەم ئاو شلەمەنی زۆر ئەخۆنەوە، بە دەرەجەی دووەم ئەبێ دوورکەونەوە لە خواردنی سوێر، واتە خوێ ئەبێ زۆر کەم بەکاربێنن، خواردنیان سوێر نەبێ و لەسەر سفرەش خوێ بەکارنەیەنن و هەموو جۆرە پرۆتینێکی حەیوانی واتە گۆشت هەر سێ جۆرەکەی لە ڕاستیا ئەبێ پارێزێکی زۆر باش بکەن و هەتا بۆیان بکرێت زۆر کەم بیخۆن. و جاری وایە لە هەنێ مەرحەلەی سستبوونی گورچیلەکە وا پێویستەکە کە بە هیچ شێوەیە پرۆتینی حەیوانی نەخۆن ئەم نەخۆشانە. ئەمە بە شێوەیەکی گشتی گروپی یەکەم واتە ئەو گروپانی کە سستبوونی گورچیلەیان هەیە. گروپی دووەم ئەو نەخۆشانەی کە کێشەی بەردی گورچیلەیان هەیە، ئەمانەش دەتوانین بیانکەین بە شێوەیەکی گشتی بیکەین بیانکەین بە سێ بەشەوە. بەشی یەکەمیان ئەو نەخۆشانەی کە کێشەیەکی زۆر گەورەیان نییە، لەوە چێ بەردە دوو بەردی بچووک کە 5 ملیم و 6 ملیم کەمتر بێت لە گورچیلەیانە هەبێت، ئەمانە بە شەرتێک گورچیلەیان سستبوونی تیا نەبێ، ئەمانە لە ڕاستیە ئەتوانن بە ڕۆژوو بن بە مەرجێک کە بەربانگیان کردەوە لە دوای بەربانگەوە تاوەکو پارشێو و ئەو کاتێک کە بە ئاگاو بەخەبەرن هەوڵ بن ئاو و شلەمەنی زۆر بخۆنەوە. کەسێکی تەبیعی لە ڕۆژێکا لە ڕاستیا ئەبێت 2 لیتر بەرەو سەر ئاو و شلەمەنی بخواتەوە. ئەو کەسانەی کە کێشەی بەردی گورچیلەیان هەیە لە ڕاستیا پێویستەکا بیکەن بە 3 لیتر و بەرەو سەر، بە تایبەتی لە وەرزە گەرمەکانە. لەبەرئەوە ئەبێ هەوڵ بەن ئاو و شلەمەنی زۆر بخۆنەوە و لەگەڵیشا ئەبێ پارێزی خوێ و گۆشت و چا و ئەو مادانەی وەیەوە ئەو خۆراکانەی کە بێتە هۆی دروستبوونی بەردی گورچیلە لێی دوور بکەونەوە. گروپی دووەمیان ئەتوانین بڵێین ئەو گروپەیە کە بەردی زۆر گەورە لە گورچیلەیانە هەیە. ئەم گروپە لە ڕاستیا ئەگەر سستبوونی گورچیلەیشیان نەبێت، ئەگەر بە ڕۆژوو بن کێشە و ناڕەحەتیان بۆ دروستە بێت، لەوەچێ زوو تووشی ئیلتیهاب بن، لەوەچێ زوو ئازاریان بۆ بگەڕێتەوە و میزەکەیان ببێ بە خوێن. لەبەرئەوە ئەم گروپەش لە ڕاستیا باشترە بە ڕۆژوو نەبن و لەبەرئەوەی پێویستیانە کە بە بەردەوامی ئاو و شلەمەنی بخۆنەوە بۆ ئەوەی کە ئەو کێشانەیان بۆ دروست نەبێت. جۆری سێیەمیان ئەو کەسانەن کە بەرد دابەزیوە، واتە بەردەکە لە گورچیلەیانە دابەزیوەتە ناو بۆری گورچیلە، واتە بۆری حالب و گیرانی دروست کردووە. ئەم گروپە لە ڕاستیا بە هیچ شێوەیە ناتوانن بە ڕۆژوو بن، لەبەرئەوەی کە یەکەم کە بەردەکە دابەزی ئێش و ئازارێکی زۆریان هەیە کە پێویست ئەکات ئازارشکێنی زۆر بۆ قۆت و عیلاجی زۆر بە قۆت بەکار بێنن بۆ ئەوەی کۆنترۆڵی ئازارەکەیان بکا و لە هەمان کاتیشا پێویستیان بەوەیە کە ئاو شلەمەنی بخۆنەوە بۆ ئەوەی ئاو خواردنەوە شلەمەنیەکەی کە ئەیخۆن بێتە هۆی ئەوەی کە پاڵ بە بەردەکەوە بنێ و چانسی ئەوەی کە بەردەکە دابەزێ زیاد دەکا و لەگەڵیشا ئەگەر بە ڕۆژوو بن و ئاو نەخۆنەوە چانسی ئەوەیان زیاترە کە تووشی ئیلتیهاب و واتە مزاعەفاتی بەردەکە ببن. لەبەرئەوە ئەم گروپە نابێ بە ڕۆژوو بن و ئەبێ لە کاتی خۆیان سەردانی. بەشی فریاکەوتنی نەخۆشخانەکان بکەن بۆ ئەوەی لەلایەن دکتۆری پسپۆڕەوە ببینرێن و وە چی پێویست بێ بۆیان بکرێت. کەسێکی ئاسایی کە هیچ کێشەیەکی کێش گیروگرفتێکی تەندروستی نەبێ و گورچلەکانی تەندروست بن لە ڕاستیا وەکو پارێز پارێزێکی ڕاستەوخۆ بڵێ ئەبێ شتێک بزەبت ئەو پارێزانە بکە لە ڕاستیان نییە، تەنها پارێزەکە و پارێزە گشتیەیە کە هەموو کەسێک ئەبێ ئاگای لە تەندروستی خۆی بێت و ئەوەش بە دەرەجە یەکەم شلەمەنیە لەبەرئەوەی وڵاتی ئێمە ئێمە زۆربەی کات ئاوهامان گەرمە لەبەر ئەوە ئەبێ کەسێکی تەندروستیش لە 2 لیتر بەرەو سەر شلەمەنی بخواتەوە و بەتایبەتی لە مانگی ڕەمەزانی پیرۆزا کە بە ڕۆژوو بن و بەربانگ ئەکەنەوە ئەبێ هەوڵبەن شلەمەنی زۆر بخۆنەوە و خۆیان لە خواردنەوە غازیەکان و خواردنەوە دەستکردەکان بپارێزن لە ڕاستیا چونکە ئەوانە هەمووی پڕن لە شەکر و لە خوێ و کانزا کە خراپە بۆ بەرزبوون بۆ بەرزبوونەوەی خوێن، خراپە بۆ قەڵەوی، خراپە بۆ گورچیلەکان و دروستبوونی بەردی گورچیلە و هەروەها دوورکەونەوە لە لە خواردنی سوێر و لە گۆشت بە هەمان شێوە خواردنی زۆر بە تایبەتی گۆشتی سوور واتە گۆشتی حیوان. سەوزە و میوە تەبعەن چەرەس بە شێوەیەکی گشتی بەم باسی چەرەس بکەین چەرەسی وڵاتی ئێمە هەمووی سوێر کراوە کە لە ڕاستیا زەرەری زۆری هەیە و بە تایبەتی ئێمە کۆمەڵگەیەکین کە چەرەس زۆر ئەخۆین لەبەرەوە باشترە لە ڕاستیا لە مانگی ڕەمەزانی پیرۆزا چەرەس کەم بکرێتەوە و ئەگەر بشکرێ سوێر کراو نەبێت چونکە چەرەسی سوێر بخۆیت لە ڕۆژا زۆر بێتاقەتە بی لەبەرەوەی تونی ئەبیت خوێیەکی زۆری تایە بە نسبەت سەوزە و میوەوە، میوەکان ئەو میوانەی کە ئاوی زۆر تیایە، میوە و سەوزە بە شێوەیەکی گشتی نسبەیەکی زۆر زۆر ئاویان تیایە 87% و 90 بەرەو سەر ئاوە، لەبەرئەوە هەر جۆرە سەوزە و میوەیەک کە بخورێت بە ڕێژەیەکی مامناوەند ڕاستیا سوودێکی زۆری هەیە و ئەکا کە لە ڕۆژا ئینسان کەمتر تونی بێ، بەتایبەتی میوە ئاودارەکانی وەکو شووتی و وەکو کاڵەک و و خەیار و ئەمانە لە ڕاستیا نسبێکی زۆر زۆر باش ئاویان تایە. زۆر سپاس بۆ هەموو لایەک.